زۆر چێژ. فیلمێکی زۆر زۆر جوانە شێف سڵاو لێ بێت. شێف بەیانی گلەیی باش. هەیە لێمان بەیانیتان باش. ناهەقیشی نیە زانی لە کێکۆ چاوەڕێمان 20 دەقە بێ. وانیە؟ پێ ناگە خواردنەکە. شێف ئێوە شانسی تۆ چۆن؟ بوو قسەمان گەرم کردبوو ئەمەنە بابەت زۆر بوو. وەڵی نازانم هەستەکەم ئیهمالتان کردووم. نا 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 بەخوا نا نا قەت شتی وا نەفەرموو. قەت وا ناکەین جا باش. تۆ خۆشت لەوانەیە شیرین قسەتان کردووە بیستبێ. هەفتەی جارێ جا بە دوو هەفتە جارێ وازانم بەرێمان بەر کەوێت. ئێمە وەڵا کەوێ دوو من ئەو هەفتە هەبێ. سەفەرەشم هەبوو هەر ئەو هەفتەیش بەری نەکەوتم. ئاه. هەفتەی پێشووش. لانە و ئاری. لانە و ئاری بوون. بەڵێ وایە. بەڵێ. هەفتەی. شێف هەفتەی چیمان بۆ پێشوو حازر تریشیان ئەکەی؟ باینجانە حەیاتەکەیە. باینجان ئەکەین متەبەلی باینجان ئەکەین بە شێوەیەکی جیاواز لەگەڵ زەڵاتەیەکی خۆش و سەوزەوات لەگەڵیا. شێف ئەوە چیە لەناو خۆمانا ئەڵێ یەکێکە تۆزێ هەڵەچێت ئەڵێ باینجانت خواردوە؟ باینجان من من شەخسی با بڵێین خۆم کە ئەیخۆم ناودەم ئەبێ بە لیر. ئا ئەو هەستیاری. هەستیاریت هەستیاریم هەیە پێی لەگەڵ هەیە. باینجانە. ئێ یانی ئەمڕۆ خۆت تاقی ناکەیتەوە نا خواردنەکە ناوەڵا. تەنیا بێ تاقی. نا من زەڵاتەکە ئەخۆم. بۆ ئێمە ئەی دەستەکانت خۆش بێ شێف زەڵاتەکە ئەخۆم. من ئاشقی باینجانم جا باسم ئەکرد بۆ شێف وتم دوێنێ بوو یا پێرێ بوو لە ماڵەوە کەشک و باینجانم بەڵێ. دروست کردبوو بێ بینەرانمان و بێ ئێوە کەشک؟ ناخۆش کەشک و باینجان سەرکۆ زۆر زۆر چێژ بەخشە زۆر خۆشە وتم شێف خوا تاقیت کرد ماشەڵڵا شێف یەکێک لەو شێفانەیە کە زۆرێک لە خواردنەکانی تاقی کردۆتەوە واتا خۆی بە حوکمی ئەو تاقیکردنەوانە یەک دنیا توانیوێتی داهێنانی تریش بکا بۆیە کە زۆرێک لە خواردنەکان دەڵێم ئەڵێم شێف تاقیم کردووە ئەڵێ تاقیم کردووەتەوە سەرکۆ باینجانەکان سوورە کرێتەوە دوایەوە سیرە نازدارەکەی واتۆ حەزت لێیە پیازە سوورۆ کراوەکەیە کەشکە گوێزی بۆ ئەکوتی هەموو ئەمانەیە ئیتر ئەها کەشک باینجانەکەی بۆ ئەکتی دوایەوە کە سوورەکەی تۆ ئەمە ئەینیتە سەر و کەشکەکەی لە کۆتاییە بۆ زیاکەی. شێف تەواوە؟ تەواوە بەس تەواوە نەماخوارد. ئەڵێ شێف ماخوا. تۆ ئاخر ئەمەنە کەم بەر ئێمە ئەکەوی ئەڵێن هەر نەبێ با لە تۆ بوونی لە جەنابت ئێستەوە سوود پلان وەرگرین. دانێ بۆ هەفتەی داهاتووتر. بەخوا من ئامادەم هەر لە باشە. بەڵام تۆ کەم بەرمان ئەکەوی ئێمە ئەڵێین با باش من سوود لێرەوە لە تۆ من ئەڵێم وەربگرین. گوڵان ئەگەر سوتفە هەینیەکەی داهاتووتر نا ئەوەی کە بەر ئێمە ئەکەوێ ئیشەڵا. ئەو پێداویستیانەی سەحەر ئێڵێ بۆت ئەنووسێت بۆمان بێنە باش. من و شێف لێرە بەردەسیەکەین. نا نا ئەرێ تکایە. یەک زەڵاتی من کورە زەڵاتێکی بۆ بەسەر دروست ئەو ئەکەم. ئێ چاوانە. زەڵاتێکیشت بۆ کورە ئەکەین. بەسەر ئەو ئێ چاوانە. تەواو بۆی بنووسە. ئەوە ئەمڕۆ بەسەر ئەو چاوانە. کاک نیهادیش نیە بەس تر لە جیاتی پیازی سوور سیری سوورم بۆ هێناوە. ئەوە باشە. شانسی سەرکۆیە تۆ داهێنان لە بەخوا سیرەکانا یەک شتت ئەکەی. پێ بڵێم ئێ. ئەمە ئەگەر ئەزانی بەها خۆراکیەکەی سوودەکەی وەڵاهی من چەنە. ئەزانم تۆ ڕقت لێیەتی من نە زۆری ڕقم لێی ئەخۆم. نیە بەخوا ڕقم لە عەجیبە. بۆنەکەیەتی خۆزگە بمانتوانیایە وەکو وڵاتانی ئەوروپا ئێ. بیکەین بە کەلتور بۆ خوایە زۆر جار وتومە لە وڵات پیاز. یانی یەکێ لە وڵاتانەی کە من خۆم بەرکەوتنم هەبوو لە ئەڵمانیا سەحەر بەیانیان سەعا حەوت وەرە سواری قیتار بە خۆت با ناگرێت؟ بە زمانی کۆمەڵگاکەی خۆمان قسە کەین ئا ئەوە چەرخێ داگیرسێنن لەوانەیە کە بگرین یەعنی بە کچ و کوڕ و بە گەنج و بە هەمووی هەر هەموویەوە خواردوویەتی. ئەمان ژیانی خۆیان لا گرنگترە وایە. تەندروستی خۆیان لا گرنگترە بۆیە زۆر بایەخ بە سیرێ. جا ئەگەر هەمووشی بیخوایت بۆنەکە کەس ئەوە بێزار ناکا. کێشەکەمانە کە لەوانەیە یەکێک بیخوا ئیتر ئێستا من بۆ نموونە من بیخۆم بەیانی کە هاتمە ستۆدیۆ ئەمە سێ کەس دوو کەس لەو دیو شێف تۆ هەستەکەیت بێزارە بیت ئەنجا سی یەک هینی کاکە هەیە. گەر تۆ لەبەر من نایخۆی من ئیزعاج نا نا نابم. بڕوا بکە سی بەس ئەوە نییە بڵێی لە بۆنی دەم تۆیەت لە بۆنی گیانیش تۆیەت بەڵێ. لەوانەیە هەندێک یانی کەس بە ئاوێ هەندێک کەس جەستەی هەیە بە پێش جەستە بێت. بۆنی لێ دەرێت ئەنجا هەندێک کەس هەیە پێی ناکەوێت ئەنجا ئیتر ئێستا چەندین جۆر جیاواز سیر ئامادە سیری ئەکرێ خۆش بە کراوە سیر و سیر لیمۆ هەیە و بەڵێ سیر و بەڵێ. ئێستا ئەوە تۆ ئەوە بۆن کات شێف نا لەبەر من ئەڵێم دڵی زۆر تۆ زۆر حەزم شێف لێتە. ئەو سیرەکەی هێناوە بۆنیشی بۆ زۆرە بۆی بینەران چینەکە بۆنی گلەییمان هەر نییە. گلەییشمان لێ نەکەن ئەم دانەیەمان لابردووە بۆ بەکارهێنان ئەمە چونکە دەستمان تێوەیاوە بەکاری نایەنین. بەڵێ باش. ئەها دەست دەستی خۆش. ناوێ تێوە بدرێ شێف بەڵام خۆتە توێکڵەکەی پێوەیە. نەم توێکڵەکەی لێ پێوەیە بەس ئێمە لەبەر ئەوەی کە گلەیمان نەیەتە سەر بڵێن دەستیان لێیاوە و تۆ بۆنیەکە لەو شێفانەی زۆر زۆر ئەمەم پاک و داناوە خاوێنی بۆ شێف ئەوەی ئەبێ. بەکاری بێنین. باش کاتێ یەک مەتی دەنک دەست مان بەس. هیچ نایەن ئێ پێمان بڵێ چی دروستەکەی باینجانەکە ئاشکرامان کە باقی شتەکان چین؟ باینجانەکە ئەکەین ئیجا ئەم نەوعەیان با بڵێی سێ دانەیان لەسەر تەباخەکە ئەیبرژێنی. ئەبرژێت تاکو ڕەنگەکەی تۆزە سپیە بێت ئەوێ بە تۆزە ڕەنگ ئەگۆڕێت و تامی دوکەڵیش ئەگرێت لەسەر تەباخەکە. جا ئەمە جوانە و توێکڵەی لێ بەڵێ بێتەوە. دوای توێکڵەکەی لێ ئەکەینەوانێ ئەیکەینە ناو عەسارەوانێ خۆی بەدەست دەکرێت بەس ئێمە ئەیکەینە عەسارەوە لەبەر کەمی ماوە ئەیکەینە عەسارەوانێ لەگەڵ ڕاشی و ماستە خوێ بیبەری ڕەش زیرەی بۆ بەکارێین ئاوی لیمۆ لەگەڵ یەک دەنک سیرە ئەمە بۆ باینجانەکە یەک دانە لەمە بەم شێوەیە لە تەکەین ئەمەیان بۆ سوورکردنەوەیە هەر بە توێکڵەکەوە بەڵێ ئەمە یکەینە ناو ئەم هێلکە ئارد لەگەڵ ئەم وردە سەمونە. باینجانەکەش کە لەسەر تەباخەکە ئەیکەین کە پێویستەکە چەتاڵێ بێ یا چەقۆیە بێ ئەم شوفتانەی تێ بکەین بۆی تامی دوکەڵەکە بگرێت. بچێ بە ناخیا. بەڵێ گە خۆی لەسەر لەسەر خەڵوزیش بیکەی لەسەر خەڵوز بیکەی باشتریشە بەس ترگە تۆ نەبێت تەباخیش ئەتوانی بکەی. خەڵوز ئەپیشێت. بەڵێ تەباخیش نەبێ ئەتوانی بکەیتە فڕنەوانێ. شێف زۆر کەس هەیە ئێستا ئەم سیمانە هەیە سیمی تێ پێچێت و ئەیکاتە ناو خەڵوزەوە ئەپیشێت بەڵێ جا ئەتوانی. دوایی تێکڵەکەی لێکەیتەوە ناوەکەی وەکو بڵێی وەکو هەویرێکی لێ ئیتر جوان زۆر جوان شت نەرم ئا ئەبێتەوە. زۆر زۆر بەڵێ ئەپیشێت. ئەتوانی ئەم ناڵم ئەگەر تەباخەکەت نەبوو ئەو دەقەیە خەڵوز خەڵوز نەبوو ئەتوانی بە فڕن بیکەی ئەمە هەمووی ئەبێت ینی ئاسایە بەڵام خەڵوزەکە تام خەڵوز ئەیات تەباخەکەش بە هەمان شێوە تامەکەی بۆ دروست ئەبێت. وایە هەستەکەم خەڵو تەباخەکە زۆر ئاسانتریشە تەباخەکە وەڵا ئاسانترە پیس لە هەموو ماڵێکیشا ناکەیتەوە هەیە وەڵا پیسە بێ تەباخەکە ئاگادار بە. نا نا مەبە ئەخ تۆ تاکو خەڵوزێکە گەشێنیتەوە و ئا دەی ئەوە ئیزعاجە وایە دانێک ناکرێ. پەیا بێ ئەیگەشێنێتەوە شێف بەس ئەمە زۆر ئاسانە. بەڵێ جا بەم شێوەیە تەلەکان هەیە شێف وا دای ئەنی خواردن ئەها بەڵێ بنی ئەتوانی. مەنجەڵەکە بن نەگرێ ئەکەیتە سەرەوە وە هەر زۆر زۆر ئاسانیشە. ئەمەشیان ئاوا. ئەمە بۆ سورۆکردنەوەکە ئەمە بۆ دانا وایە؟ سورۆکردنەوەکەی بەڵێ. ئەمە بۆ ئاوای لێکەی شێف ئەمە نەخش و بۆی نگاری شەر ئەیتە نا یان شەرح ئەکەی؟ هەبێت ئێمە خوێی لێین لەگەڵ زەیتی زەیتونە ئەها. بۆی هەڵیمژێت. ئەها شێف ئەوە ئەگەر بن باینجان ئەڵێن تاڵاوەکەی باتەوە پێشەوە بە خوێی ئاوی لێبا؟ گۆشت توانی چاکی کەی ئەگەر تاڵاوە بێت بە ئاوی گۆشت. باش شێف با من بزانم چەند چەند جۆری لێ دروستە باینجانی سورەکراو باینجان لە ناویا فراخە شێخ مەحشی مەحشی بەڵێ. باشە ئەوە ئەوەشم ئەوە زانی تایبەتە بە سلێمانی. کەباب باینجانیش هەیە. تەپسی. کەباب باینجان هەیە. کەباب باینجان. هەر ئەمە هەیە ئەتوانی نەوعە پیتزایەکمان هەیە بە باینجان و کولەکە ئەکرێت کە دەی لە ئارا وڵاتی گیان بیرم بخەرەوە لە وڵاتی خۆمانە تەپسیش باو نییە. ئەخە خۆشە. هەنێ خواردن هەیە لانێ تۆ نەتخواردبێت هەر ئەو کەشتی باینجانەکەیە میرزا قاسم بەڵێ لەو شێفە زانێ سەم متەبەلەیە. هێلکە ئەو بەزم و ڕەزمانەی بۆ تێکەڵ ئێستا ئەکرێ. ئەو شێ مەحشیەی کە ئەکرێ لای خۆمان لە کورساتیش بۆمان ئەکەن بە باینجان ناوەکەی خۆی پڕەکەن لە لە ئەسڵیشا من قیمە هەست دەکەم بە باینجان ئەنجا بە خۆشترە نا؟ بە قەیتان ئینێکەی ئا. بەستن. هێنەکی. زەڵاتەی باینجان. ئافەرین کاک. مقابیلاتی باینجان. مقابیلاتی ئافەرین باینجان. کاک ئارام. ئا. ئەمە بابە غەنوجی لێ دروست دەکرێت متەبەلیشی لێ دروست دەکرێت دوو شتی جیاوازە. حومسی باینجان. حومسی حومسی باینجانیش باینجان. هەیە؟ ئەوەش ئەوەیە هەیە. بەس ئەوەی تێکەڵاوەکەی باینجانەکەی تێکەڵاوەکەی. ترشیاتی باینجان هەیە. ترشیاتی باینجان؟ ئا ئەویش هەیە. ئەمە زیاتر جا لە تورک زۆر هیوایەتی بەکاری ئەیەت. ئەمەی ئەمە پێمانەوە گۆشتەکە. ئەها لە هینا کە دەریکەی کە ئا زۆر خۆشە. بەڵام ئەو شێ مەحشیە لای خۆمان بەو دەستورە ئەیکەن. بۆ نمونە لە وڵاتی تورکیا هەر ئەو شێ مەحشی شێف بە نەوعێکی کەش بەڵێ ئەیکەن. بەڵێ بەڵێ. یانی تام و چێژەکەی ئەوان زۆر چۆن جیاوازە. ئێستا ئەمە هەر ئەتوانی ئەم جیاوازە؟ ئەمە تەنک بکەیت. ئەها شێف زۆر جار برنج و خواردمان بۆ کە بۆنی ئاگری دووکەڵ و شتی لێ دێت. ئنجا ئەوان هەر ناوەکەی خۆی ئاسە بۆ سوورەکان زۆر جار ناوەکەی خۆی سوورە کە دەری نایەنن ئەو ناوەی فڕێ نایەن ورد ورد یەکەن و جارێکی تر تێکەڵ یەکەنەوە ئیتر تامێکی زۆر جیاوازی هەیە لەگەڵ قیمەیا زۆری کەن بەڵێ زۆر زۆر خۆشە بێت باینجا دەی شتی زۆر لێ دروست دەکرێت. تۆ شتی کە تۆ زۆر ئاخر ناڵێم بەکاری ئەمە ئەمە ئێستا بەتەمای پیتزایەکم بەمە بیکەم پیتزا بەس باینجان بێت سۆسی بۆ نمونە سۆسێکی بۆ گرنەوە سۆسی گوێز بێ بۆ نمونە یا هەر بە سۆسی تەماتەش بکە ئەبێت بۆ نمونە پیتزامان هەیە لە ئیتاڵیا بەم شێوەیە بە کولەکە و باینجان پیاز و ئەو بابەتانە بەڵێ بەڵێ سەوزەوات و بەڵێ شتانە کرێ. ئەمە هەر بۆ نمونە وتم بابە غەنوج متەبەل ئەمانی لێ دروست ئەکرێت کفتە باینجانمان هەیە مەجموعی خواردنی تورکیمان هەیە کە بە هەرەوە دروست ئەکرێت شتی زۆر لە دروست ئەکرێت. ئێستا چی ئەکەی وە دەست ئەکەی؟ ئەمە یەک تۆز خوێی لێ ئەیەین. ئەتەوێ ئەوە بچێ بە ناخیا وایە؟ ئەوە چێ بەڵێ. خوێ و زەیتی زەیتوون و. شێف بۆ یەک دانەم سوور کردەوە ئەی نەکا هاوڕێیان حەزیان لە باینجانی سوور و کراو ئەوەمان بێ. ئەوەمان پێویستە بێ هەم بۆ دیکۆر هەم ئەها لە بۆ تەنیشتیەوە دیکۆر دایانی بەڵێ. بەڵێ خواردنە ئەمە سەرەکیەکە نییە. ئەمە ئەمە ئەکەینە ناو ئەم هێلکەیە ئارد ئەو وردە سەمونە ئەمەش ئەخەینە سەر تەباخ. شێف ئەمە بۆ ئیشەکە. بۆمان تاقی ناکەیت و بۆ ئێستا ئێستا بەسەر لەوانەیە چاو. زۆربەی ئەوانەی کە بینەرمانن بزانین لەسەر تەباخەکە چۆن ئەمە بکرێ. ئیشەکە ئەمەیان. ئەو تەواو. هەر بەم شێوەیە توانی دایبنی بەڵێ. ئەگەر ئەو مەقاشەکانیشیان هەبێ ئاسان ئەمبار و ئەوباریەکان. نیمانە لێرە شێف؟ مەقاش بابا چۆن نیمانە؟ بەس ئەوە یەکسەر نابێ لای بەرین پێچێ. ئاوەتان تەواو. شێف ئەوە شتێکیان بیرخستمەوە هاوکاران باینجان وشکە کرێتەوە بۆ زستان؟ بەڵێ. چۆن؟ ئەتوانی بەم شێوەیە بیکەی. بەم شێوەیە بیکەی باشە هەڵیگریت بەس عەلە لەکسەر ئێمە زیاتر تەماتە بیبەر ئەوانە وشکەکەینەوانێ لەوانەیە زۆر جاریش ئێمە بۆ بەهارات بەکارێنینەوە بۆ بەهارات بەڵێ بەس لەوانەیە خێزانەکان بۆ ترخێنە ئەتوان ئەوە بەڵێ هەموو شتێکی تیایە بەڵام ئێمە عەلە لەکسەر هەموو شتێکی تیا ئەوەی تۆ زانی تیاتی ئەنجا باشترین خۆراکی پڕۆتینیە هەموو بە قەولە نیسکی تیایە هەڵوژە هەڵوژەی تیایە هەڵوژە گوێزە کشمیشە مێوژە لە ڕۆژهەڵات تەنانەت ڕوەکێکی تێکەن سەرکۆ ناوی بەداخەوە لەبیر چۆ لە پێنجوێن ئەو ڕوەکە هەیە ئەوترێت بۆ شێرپەنجە زۆر زۆر باشە ئەو ڕوەکەشی تێکات ئەوەش هەیە. جا هەندێک خۆراکی خۆمان هەیە زۆر جار ئەبێتە جێگەی پرسیار ئەم ترخێنەیە کە لە ماڵ دروستیەکەن جێکە میکە بە تۆپەڵ لەسەر پڵاوپاڵێ و دایانێن لەبەر هەتاو لە حەوشە بێ لە ئاوا جا من حەزەکەم نمونەیە باس کەم زۆر هاوڕێکما وتی براکەم هاتبوو لە یەکێ لە وڵاتانی ئەوروپا تی دوای بردیەوە لەگەڵ خۆیان پێ شەش ها پێ شەش سەلک بەشی دوو سێ جار خواردنوانە تی لە کە لێرە مەتاری خۆمان ئەزانن کێشەیان نەبوو ئەزانن لەوێ تی لەوێ کە دابەزین تی سەعات و چارێکی بردیان بەس بۆ لێکۆڵینەوە بزانن ئەمە چییە بە خواردنە هەندێک شتێ ڕوونکردنەوەی هەندێک تۆزێ شتێ سەختە. زۆر جارە بێتە جێگەی سەرنج یانی بێتە جێی باس و خواست. من دوو هێلکەمان بەکارهێنا. باشە. ئەم هێلکەیە خوێ و بیبەری لەگەڵ ڕەشمان لێ یاوە. بیبەری ڕەشە؟ بەڵێ خوێ و شێ؟ بیبەری ڕەش. خوێ و بیبەری ڕەش. بەڵێ. باینجانەکەی تێکەی؟ بەڵێ ئێستا. با تۆزێ تێکەڵی بم. تەواو بڵاو نەبۆتەوە شێف. ئەها. ئەمە ئاردی سپیە بەڵێ شێ؟ بەڵێ. ئا تاوەکە ڕۆنی تیایە یان نا نا؟ شتا ئیشی پێ نەکردووە. ئەمە دوای ئەیخەینە سەری. باشە. وتمان بەس بزانن چی ئەکەین. دایکردە ناو هێلکەکەوە. ئەگەر تۆ حەزت لە هێلکە نەبوو توانی ئاو بەکاربێنی. بەڵام هێلکەکە زڕی ئەکا شێف هەر کە تۆستە؟ لەگەڵی ئەسوو ئەمە ئەسوورە وردە سەمونە. وردە سەمونە. بەڵێ. هەستەکەم زۆر خۆش دەرەچێ پشتە چونکە من یەکەم جار نەیبینم ئەم شێوازە ئەم خواردنی باینجانە بەم شێوازە. ئەمە سوورە بێتەوە لە ڕۆنە. باشە هەر ئاوایی تر هەر ئاوا بەڵێ. باش. ئەمەمان پێویست نییە ئێستا. کەواتە خۆشەویستان ئەوەی شێف کردی ئەم باینجانەی کە هەمانە ڕۆژانە ئەیکڕین لە ماڵەوە بە چەند شلە یان یاپراخ یان سورکردنەوە بەڵام ئەمەی شێفی کە ئەمڕۆ جیاواز هیوادارین ئێوەش لە ماڵەوە بە بیکەن بەڵام ئەوەی کە گرنگە باینجانەکە ئەم خەت خەتی کردووە ئاوای بینیوی کە لای سەحەرەوەیە لەسەری ئاوا مەجاری وای نازانین چی بکەی لە ماڵەوە دوو سێ باینجان هەیە ئەتوانی ئەم شتەی پێ دروست کەی بەڵێ چەند جار ئەمە زۆر جار زۆربەی خێزانەکەم من بەرکەوتنمە بۆ ینی بۆ منە ئەڵێ مناڵ نان ناخوا لە ماڵەوە زۆر جاریش پرسیارێک بۆ لە خۆمان ناکەین یانی شتەکان زۆر دووبارەیە یانی مناڵ حەزی لێ نییە بۆ نمونە هەر برنج و فاسۆلیا هەر برنج و شلە بێتی ئێدە باشە دەکۆ پارەکە و هەر یاوە بە شتەکان وەکو شێف ئەڵێ خۆر باینجانەکە و کڕیوە ئەم ڕومێکە بە شلە ئەوەرە ئەم شتێکی وای لێ بکە یانی خۆشە هێلکەکەی لە ماڵەوە هەیە لە سەلاجەکە تیایەتی. هێلکەش نەبوو لە ماڵەوە بە ئاوە توانی بیکەی. بە ئاویش ئەتوانی بیکەی. کارئاسانیە. ها لە خۆ تۆ تۆش لە ژوورەکەی خۆت بی بێیتە دەرەوە شتێکی ئاوا جیاواز جا ببینی. زانی چەند ئارام بەخشە چێژ لێنان. زۆر خۆشە. ئەم یوتیوبەش ماڵی ئاوان بێ هەر ئەها نەشمان ئەخی زانی یوتیوب هەموو سەرچێکی شتە یوتیوب تازەکان بکە هەموو هەموو شتە شتێک ڕاستەکەت ئەهێنێ. پێ ناڵێ چی؟ بیلا و بیلا شتێکت لێ ئەشارێتەوانێ یوتیوبەکە بەڵێ. نهێنیەکەیە. ئەی پێت ناڵێ بەڵام هەر ڕاستە باشە ئەیبینی لەو شێف. لەو ڤیدیۆیە ئەیبینیت هەموو شتەکانت بۆ ئەکا بەس دڵنیابە شتیکەی تیایە. شێف هەر باشە. هەر شێف باشە هیچ. شتمان لێ ناشاری تۆ لە ئێمە من نەبەخوا دەباش. نەبەخوا لەوانەیە فەرق بکا لە هەنێ شتا بۆ چونکە تۆ ئەمە بەرنامەیە من لای خۆم مەتعەمە پێویستە کۆمەڵە بەهاراتی تر بەکار بێنم یان کۆمەڵە شێوازی تر بەکار بێنم ئەینا تۆ لێرە و لەوێ یەک شتە هەر باینجانەکە بە هەمان شێوەیە بەڵام زیرێ دامناوە لای خۆم زیری تێ ناکەم ئەم نەوەک خەڵک نەیخوا بۆیە مەسەلەکە ئینا هیچ خلافی دیا ناکەم بەخوا. باشە دەستت خۆش سۆسێک حازرەکەین بۆ سەڵاتەکە. باشە ئەمە چیە؟ ئەمە ڕاشیە. ڕاشی. ڕاشیت ئەوێت و چیتر شێف؟ ڕاشی و ماست. ئەمە بۆ سۆسەکەیەتی؟ ئەمە بۆ سۆسی زەڵاتەکەیە. ڕاشی و ماست و. شێف پرسیارێ بکەم؟ گیان. زۆر جار ئێسا بۆ نمونە ئا لای سەحەر ئەو تەباخە داگیرساوە لە هەموو ماڵەکانمانا تەباخ هەیە. بەڵێ. ژێری شۆی فڕنەیە. بەڵێ. باشە ڕێگا تەندروستەکە ئێستا تۆ بوو لەبەر بینەران ئەیکەی بیکەینە فڕنەکەوە باشتر نییە لە هەموو ڕووەکانەوە؟ لە فڕنەکە ئەو بۆن و تامەت بۆت دروست ناکات کە تۆ مەبەستە. ناکا ئێدی کەواتە گەر بە خەڵوز بێ باشترە تەبعەن بە خەڵوز بێ دەستا بێ بیکەیتە سیمێکەوە. تەبعەن بە خەڵوز بێ باشترە بەس تۆ جارێ لە ماڵەوەی لە مەتبەخێکا هی ماڵی خۆتە خەڵوزی پێ ناکەی تۆ لە شوقەیەکا ئەژی خەڵوزیش پێ ناکەی. فڕنەکەش هەمان شێوەت بۆ ناکاتەوە؟ فڕنەکەش بۆت ئەکا بەڵام ئەو بۆن دوکەڵە بۆ تەباخە دەرەچێ. باشە. ئێ ئەمە ڕاشیەکە و ماستەکە و. تۆزێ خوێ و. خوێ بیبەری ڕەش. ئاوی لیمۆ. ئاوی لیمۆ بەڵێ. کەرچەند ناوی ڕاشیە بینن ئەبیستم ببورن یەکسەر ئامێدیم بیرەکەێتەوە سەحەر شوێنێکیان هەیە کە زیرەش بەکاربین بوو یانی چەندین دەیە گەڕێتەوە کۆنە ئاشێکی بەردینی زۆر زۆر جوانە جا ڕاشی ئێش زۆر زۆر بەناوبانگە ڕاشی ئامێدی بەڵێ نازانم شێف بینی بێتیانە زۆر چاک سەحەر جوانی بۆ نمونە لە پەنجاکانا چۆن بووە ئێستا شەمان شێوەیە ئەی لە خوا بەزێ پاراستوویانە ئا ئینجا ئیشی یانی ئیشیشی پێکەن ڕاشێکی باشی ئا خۆ تۆ باسی ئامێدیت کرد بۆ تۆزێ ئەم لا و لاتر نەچین تاکو تا کوێ ناوەستێن؟ وان تا وان ناوەستێن. ئێ شێف وان نەچووی دوایە؟ من نا. ئێستا ئەچین هەندێک شێف ئەومان قسە لەگەڵ گوڵان نایەڵێ. نازانم ئەمڕۆ گوڵاکان بۆ ئاغا؟ ئەوە تا لە گوێمانایە خۆزگەی تفۆنی پێ بوایە واز لە شێف بێنە بچنە لای دیمەنی ئەمڕۆمان. وەڵی خوان دروست ناکەم. ئەچینەوە لای شێف ڕەوشت بۆی کە بزانین گەیشتۆتە کوێ خواردنەکەی ئیتر شێف ئەگەر گوێ لێمانە با نەڵێی من لە بیرەکەن با بێینەوە لای تۆ. سلام علیکم چۆنن ئەحواڵتان باینجانەکەمان کرەوە هیچ پێشتر شێف نیشانمانانی ئەو باینجانەی کە تۆ مەبەستت بوو ببرژێت تا چ ئاستێکە هەیە؟ توێکڵەکەت لێ نەکردبێتەوە؟ لێم کردەوە توێکڵەکەشم لێ کردەوە. باشە. تر ئەمە ئەتیادیە بەم شێوەیە. ئەمە کەینە ناو ئەساڕەکەوە. ئەڵێ سێ پارچەیە ئەمە. پێویستمان بە دوو کەوچک ڕاشی. کەمێک بیبەری ڕەش زایدەن ئەمە کەمێک خوێ ئەمە زیرەیە یەک تۆز زیرە یەک دەنک سیر دوو کەوچک ئاوی لیمۆ ماستەکەش بێنم بە مێ کەوچک ماست تۆ لە ماڵەوە لەبنەت هەبێ باشترە گەر نەش بێت ماستەکە توانین بەکاربێنی ئەمەین لە عسارە زەڵاتەکەمان کردووە کە پێکهاتووە لە تەماتە، شتە نەمان کردووە ناوی بۆی ئاو نەیاتەوانێ، کاهوو، جەرجیر، نۆک، خەیار. زەیتی زەیتونی لێین لەگەڵ ئاوی لیمۆ و خوێ لە قاپەکە دانین ئەم سۆسەی کە بۆمان حازر کردووە ئەکەینە بەشی سەرەوەی زەڵاتەکە مەش پێکهاتبوو لە ڕاشی ماست ئاوی لیمۆ زەیتی زەیتون کەمێک، خوێ و کەمێک زیرەشمان تێکردووە. گە تۆ حەزت کرد لە ماڵەوە بیبەر بیبەریش ئەتوانی تێکەی ئەم زەڵاتی. مش تەماتەک. ئاوی لیمۆ پێویستمان بە چوار کەوچکە. خوێ زەیتی زەیتون جوان تێکەڵاوەکەین. گیان وردتر بێ یان هین نەعنای وشکی بۆ بپروێنین بیکەین ئەخرەوەی بە شتێکی تر ئەگەر ئەمە ئەمە خیار و تەماتە و کاهوەکە بێ و نعنای پێوەکەی بێ بە شیرازی ئەوێ وردتر بێ و کاتە بەڵام ئەمە بە کاوی فەڕەنسی ئەکرێ دەقێ کاوی فەرەنسیم دەست نەکەوت بن بۆیە بە کاوی ئاسایی کردومە لەگەڵ جەرجیر و نۆک و خیار و تەماتەکەیە بەم شێوەیە دانیت و سۆسەکەی توانین لێ بی گیان. خۆش بۆم گەرمایە دانیشیت تێری لێ بخۆیم کاهو و تەماتە و خەیار و ئیتر زەڵاتەکان بە عام خۆشن. نەوەڵا بۆ نیوەڕۆ ئێواران نا ئێواران تۆزێ قورسە. باینجان باینجان سێ ژەمە بیخۆی خۆشە. ئەی تۆ ئەوە حەزت لێیەتی. ماتوانی ئاوا. ئەگەر حەزت کرد توانی ئەمی تێکەڵاوکەی بەیەکەوانی ئاوا جوانترە. باینجانەکەشم ماوە؟ باینجانەکە خەڵاتەی ماوە بێ پێم لە خەڵاتە زایدن ئەم باینجانەشمان هەیە کەوت ئاماژەمان پێیاتمانە بێ سوور بێتەوانی ئەمە زەیتمان بۆ داناوە باینجانەکە سوورە بێتەوە لێرە و ئەوەش کە ئاماژەمان پێیا ئەین لە خەڵاتە کە پێکهاتبوو لە باینجان چوار کەوچک ڕاشی، دوو کەوچک ئاوی لیمۆ، کەوچکێک ماست، خوێ و بیبەری ڕەش و زیرەمان لێیا بوو. ئەمەین لە خەڵاتە و ئەوێ بە پێکهاتەیەکی جوان. ئەی دەستت خۆش باش بێت. تر شێف من ئەگەڕێمەوە کەواتە لای هاوکارانم. ئەوەی کە عەفوو. ماوە هەڵیەگرین بۆ دوایی کەینە بەڵێ لاوەکەمان بۆ بەڵێ. باس کە دەسەکانت خۆش بەڵێ بێ دەستی ئێوە خۆش بێ سپاس بۆ سپاس تۆ بژیت سەڵاتەیەکی بژیت زۆر زۆر سپاس. بەچێژە بەهیوای ئەوەی کە بزانین دوایی ئێمە و بینەرانیش. ستانەکەمان سەوزتر ئەکەن تاکو ئێوە بڕگەکەتان بین یانی ئەز لایڤەکەتان بینی ئێمە هاتینە لای شێف ڕەوشت دەست و پەنجەی خۆش بێت ئا ئەو خواردنی باینجانی دروست کردووە حەیف نییە نەیخۆیت شێف نیوەی بە تەمەنێ بە خەسارە چێ نەیخۆی نا لەگەڵ مای شێف جا شێف خواردنی بم پامی دروست کردووە بم بە لەزەتیە خۆی نایخوا چون حەزی لە باینجان نییە. باینجان. بەڵام چەند بە جوانیش دروستی کردووە. هەر زۆر. ئا شێف بۆ یەک جاری کە بۆمان باس ناکەی تۆ ئەوەی کە دروست تا تۆ باسێکی بۆ ئێمە تاقی نەکەینەوە شێف. بەلەمە با تەواو بێ. با تەواو بێ. ئەوەشی ئەی خۆ ڕاستەکەی خۆ من لە تاو ئەمە ئەوەم لە بیر چوو. متەبەلی باینجانەکە کە کردمان باینجانمان خستە سەر تەباخەکە تاکو پیشا بە جوانی توێکڵەکەیمان لێ کرد و ئەوەی تریمان خستە ناو خەڵاتەیەکەوانێ لەگەڵ چوار کەوچک ڕاشی بۆ دوو کەوچک ئاوی لیمۆ کەوچکێک ماست یا لەبنە یا ماستی یۆنانی ئەمامی گونجاوە بۆ ئیشەکەمان ئەتوانین بەکاربێنین لەگەڵ یەک دەنک سیرە خوێ بیبەری ڕەش زیرەمان بەکارهێنا بۆ خەڵاتەکە باشە تا ئەمەی لێ دەرچوو ئەمە زەیتی زەیتونە بەڵێ زەیتی زەیتونی پێوەیە زەڵاتەکەش کاهو تەماتە خەیار نۆک جەرجیری تایە. ئاوی لیمۆمان لێ لەگەڵ زەیتی زەیتون و خوێ و دامانە دوای ئەوە سۆسێکمان کرد بە سەریا کە پێکهاتووە لە ڕاشی ماست خوێ ئاوی لیمۆ زەیتی زەیتون و کەمێک زیرەش. شێف ئەمە کاتە بۆ هەم ئەو بۆ بخاتەوە باش بۆ هەر زەڵاتەیەک کە کاهوی تیابوو ئەتوانین ئەمە بەکاربهێنین ئەو سۆسە؟ حەسەب. ئەو حەسەبە یەعنی چی؟ هەیە حەزی لەوە نییە هەیە حەزی لە سۆسێکی ترە. وایە. بۆ منە ئێمە لەوانەیە ئەنواع و تامی ئەشکاڵ ڕاشیەکە سۆسمان هەیە بەڵێ. وایە. ئەتوانی سۆسێکی تر بەکار بێنێت چەند ئەگەر حەزی لێ جوان بێ. ئەو باینجانەی سۆر کردۆتەوە. شێف ئەزانێ من حەزم لە باینجانە بە تایبەت خستۆتە سەر قاپەکەی. بەڵێ ئەی قوربان. دەستەکانت نەیەشێ شێف. سپاس. چەند جوانە ینی خواردن ئێستا من ئەوەنە چۆن بنیام دڵی بێ ئەمە بخوا ئەم دیکۆرە جوانە تێک بە. یاخوا دەست خۆش بێ. نوشی گیان. بەشێکی گرنگی خواردن ئەڵێ بێ هەموو هەستەکانت لەگەڵیا بێ بینینە بۆنکردنە تامکردنە ئێمە جارێ وەک بۆنمان کرد بینیمان تامەکەی ماوە. جا شێف ئەی دەستەکانت خۆش بێت جا من ئێستا ئەمە بخۆم لە ماڵەوە ئەڵێن ئەی بۆ لە ماڵەوە تیژی ناخۆی هەرچەند ئەم پاپریکایە زۆر تیژ نیە بەس من تەنانەت بەوەش ئەمەینە شیرینە. ئەخە بیبەری هەرە وا شیرینە. ئەڵێم ئەڵێم مەسە لە ماڵەوە ئەڵێن ئەی بۆ نایخۆی لە ماڵەوە ئێ باش تاقیکەینەوە؟ تاقیکەینەوە شێف گیان بە یارمەتی باشە. خۆت شێف نەسیحەت تۆ تاقی ناکەیتەوە دڵنیای؟ من نەوەڵا بەس چەقۆمان نەقسە بە چەقۆتان بەمێ. جارێ ئەمەیان تاقیکەنەوە. بەڕاستی بەتام. بەتامە. ئەو بۆن دووکەڵ و شتەشی لێ. ڕێک ڕێک ئەخە بۆیە وتی تینەکە لەبەرئ ئەو بۆنی دووکەڵە هەستی پێ بکەی. دەتوانی بەکار بێنی بۆ باینجانەکە کە ویستی لە بەڵێ تیکەی. ئەمەیان تۆزێک. نەتانش ڕەسمێکی بگرین. فەرموو تازە نا ڕەسم تازە نا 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 قەی تازە نا نامە تازە نامە. کەوچکەکە خەمە سەرەڕا بۆ داپۆشرێ. تازە قەی ناکە بۆ جارێکی تر. باشە قەی نا دەستەکانە خۆش بێ. دەست خۆش جا بێ. با ئەمە دەستەکەم قاشکەین. لێرەوە دەست پێ بکەی باشتر. ئەی بۆ عەزێت ناکێشی مادام ئەمە وا دیارە. پێمان بڵێ ئەمە چۆن قاشی کرد ئێ. سەیری بۆ نێو باینجانەکە. شێف ژیانی بێ باینجان چۆنە؟ زۆر خۆش. بەڕاست؟ وەڵای گەر دەست خۆش بێ. چەقۆکەمان پێ بێ ئا ئەمە تاقی بکەوە بزانە چۆنە. بێنە. با منیش ئا ئەمە بخۆم بزانم چۆنە هەرچەند زۆریش گەرمە بخوا. کاک سەرکۆ حەزی لە باینجان نییە من ئەوە نیاز بکەم. وەڵا ئەی حەزی خۆم لێ کێشەم نییە؟ نییە. بەڵام سیرە ئیتر ناخوای ئەو باینجانیش؟ نا نا باینجان ناخۆم من خۆم لەبەر خواردنەکە خاتی تۆ سیرم تێ نەکرۆ. ها؟ لەبەر خاتی تۆ سیرم تێ نەکرۆ. دەست خۆش بێ زۆر سپاس. بژیت. ئاه زۆر بەچێژە دەست خۆش بێ. شێف ئەمەی ئەمەی بایجانەی نەوعەکەی کان ئەوشمان بۆ باس کەوە چۆن دروست کرد. ئەمە باینجانەکە ئەم لەو ئەولامان لێ کردەوانێ ناوەڕاستەکەی مایەوە باشە. شەرحمان کرد خوێمان لێ لەگەڵ زەیتی زەیتونە خوێمان لێ بۆی خوێکە هەڵمژێت دوایەوە کرمانە ئاردەوە دوایی هێلکە دوایی ئەم ئاردی کنتاکیە باشە. سوورمان کردەوە لەو زەیتەیە. تامی زۆر زۆر خۆشە ناوەکەی پیشاوە تامێکی جیاوازی جا هەیە خوا دەرەوەی دەست ئەها خۆش ئەو بێ. کرچە کرچە ئەو مقەڕمش. ئاردەکە و مقەڕمش. چی؟ مقەڕمش. مقەڕمش پێڵەن ئەو خرمە خرم. ئەوە هەر زۆر جیاوازە لە ناوە نەرم لە دەرەوە ئەو خرم خرم. خرم خرم خرمە خرم. مقەڕش ئەوە مقەڕمش بە عەرەبیەکەیە ئاها کوردەکەی خرم خرمە خرم. خرمی کوردی خۆمە یاخوا دەست خۆش بێت. هەر زۆر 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 بەچێژ. عافیەتە بێ. تامێکی زۆر زۆر جیاوازە تاقیکردنەوەی جیاوازە لە ماڵەوە دروستی کرد با ئەو زەڵاتەیەش بۆنە تاقیکردنەوە بۆیە بزانم ئەم سۆسی خۆشەویستان ئەمەی کە شێف لە ڕۆژانی هەینیا بۆ ئێمەی ئەکات بۆ ئێوەی ئازیز و خۆشەویستە بۆی کە ئێوە بتوانن لە ماڵەوە هەم لەو کەرەسانەی کە ڕۆژانە لە بەردەستدانایە شتی زۆر زۆر قورس نییە ئەتوانی ئەم خواردنە خۆشەی پێ دروست کەی ئەم دوو جۆر خواردنە هەردووکی لە یەک شت دروست کراوە لە باینجان ئەمەیان لەوانەیە پیشاوێت و دواتر لە خەڵاتەی یاوە لەگەڵ کۆمەڵێک لەو خواردنانەی کەیە و زەڵاتەیەکیش سادەش بەخوا ئێستاش بۆ مۆرسی گەرمایە بەس ئەم شتانە خۆشە ها من لە سەرەتاشا وتم با ئەونە بێزار بووینە ها هەر بەردەوام شلۆ برنج شلۆ برنج دەبا بێن بەرنەوە چەند نەوعێکی کە بەخوا خۆش کاتێکی خۆش تۆ وتی خۆشە چێژ وەرەگریت. چێژ وەرەگریت. ما توانی ئەگەر حەزیشت کرد توانی ئاوا سادە نەبێ بیبەری بۆر کەیت لەگەڵ تەماتە و پیازا تێکەڵاوی کەی ئینجا بیکەیتە سەر قاپەکەش. سادە نیە بەخوا ئەمەنە بە چێژە یەخوا زۆر دەستت زۆر بە خۆش چێژە بێت. ئەو سۆسەش من تاقیم کردوە قەت لام وانەبوو ڕاشی ئەمەنە بتوانێ بە. چێژ بێ بەڵام هەست دەکەم ئیلا ئەبێ نۆکەکەی تیابێ تەواوکەری یەکن نۆکەکەی وەکو تیایە تام. بەڵێ بەس دەستەکانت بۆ خۆش وڵاتانی بێت نۆکی شێف. تیایە. بژی گیان. سپاس سپاس بۆ تۆ دەکەین. سپاس بۆ خواردنە بە چێژەی پێشکەشت چاوەکەم. کردین. سپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەرمان بوون هیوای پشوویەکی خۆشتان بۆ خوازین هیوای تەندروستیەکی باشتان بۆ خوازین ئێمە لێرەوە کۆتایی بە پرۆگرامەکەیانین ماڵی هەموو لایەک ئاوا بێت. ئیشەڵا هەینیەکی ئارام بەڕێکەن خواتان لەگەڵ بێت. دەست خۆش بژێت. دەست خۆش بژێت.